هێزەکانی دژەتیرۆر و دەزگای زانیاری سەر بە ئاژانسی پاراستن و زانیاری زانیاری هەرێم بە هاوکاری دەزگای ئاسایش و هۆبەی ڕفاندنی پۆلیسی کەرکووک لە ئۆپراسیۆنێکی شێر ئاسادا و لەسەر بنەمای زانیاری هەواڵگری هاوڵاتیەکی بەڕەگەز عەرەب لە سنووری داعش ڕزگار دەکەن کە لە ناوەڕاستی مانگی ئایاردا لەلایەن چەند چەکدارێکەوە ڕفێندرا بوو. ئەم هاوڵاتیەکە ناوی قوسەی عەبدوڵڵایە و تەمەنی 41 ساڵە لەلایەن چەند چەکدارێکەوە لە مانگی پێنجی ئەم ساڵ لە گوندی ئیدریسیە دەڕفێنرێت و لە بەرامبەر ئازادکردنی داوای بڕەپارەیەکی زۆر دەکەن. بەڵام دوای زانیاری هەواڵگری هێزێکی تایبەتی دەزگای زانیاری و دژەتیرۆر لە گوندی کێفی نزیک دووبز ڕزگاری دەکەن و دوان لە ئەندامانی باندەفڕێنەکەش دەستگیر دەکەن. دکتۆر ڕەوەند قەرەداغی وتەبێژی دەزگای دژەتیرۆر و زانیاریش جگەلەوەی زانیاری لەبارەی ئۆپراسیۆنی ڕزگارکردنی ئەم هاوڵاتیەی خستە ڕوو تەئکیدی کردەوە هێزەکانیان خەمی سەرەکییان پاراستنی هەرێم و سەروماڵی هاوڵاتیانە و بە هاوکاری دەزگا ئەمنیەکان و هێزی پێشمەرگەش ئەرکمان پاراستنی شاری کەرکووکە. باندێک هاتن ئەم هاوڵاتیان ڕفاند زانیاریە سەرەتاییەکان دەستنیشانی ئەواکەن کە ئەم باندە سەر بە داعشن و دیارە مقابل بە پارە ئیانوس ئاڵگۆڕی پێ بکەن. بەڵام دوای ئەوەی کە دەستگای زانیاری کەوتە لێکۆڵینەوەیکی چڕووپڕ و لە هەمان کاتە توانرا لە ڕێی هێزە ئەمنیەکان و کورێزی دژەتیرۆر و هەموو هێزە ئەمنیەکانی تری کەرکووک ئەم هاوڵاتی ڕزگار بکرێ. زانیاری ورتر بڵاوەکرێتەوە لەسەر شێوەی ئۆپراسیۆنەکە، بەڵام لەم کاتەدا ئێشتا لە لێکۆڵینەوان. قوسەی عەبدوڵڵای ئازادکراویش لە بەرامبەر ئازادکردنی سوپاسی هێزەکانی دەستگای زانیاری و دژەتیرۆری کرد کە لە مردن ڕزگاریان کردووە و ئەوەشی خستە ڕوو تا ساتی ئۆپراسیۆنەکە باوەڕی نەکردووە لە سنووری داعش دەربهێنرێت و باوەڕشی وابووە لە بەرامبەر بڕەپارەیەکی زۆر ڕزگار کراوە. بۆ ماوەی نزیکەی 60 ڕۆژ لە شوێنێکدا مامەوە کە ژوورێک بوو، نەمدەزانی بەوردی یاخو بەڕێکی لەکوێن پەیوەندی کرا بە کەس و کارمەوە و گفتوگۆیان لەگەڵ کرا. پێش سێ ڕۆژ یاخو 4 ڕۆژ ئازاد کرام لە ناوچەیەک لە لە شوێنێک لە نزیک ناوچەکەی خۆمە. من زۆر سوپاسی ئەو هێزانە دەکەم کە لە شاری کەرکووکن. من ئازاد کرام و سوپاس بخۆ. الحمد لله وضعي ما بيشي، الحمد لله زين، من اللي اخذونا الاخوه هنا الحمد لله وضعي زين ومرتاح. رزگار کردنی هاولاتی چی دیکە لە ژێردەستی تیرۆرستانی داعش لەلایەن هێزەکانی دژەتیرۆر و دەزگای زانیاری ئەوە دەردەخە ئەم هێزانە هەمیشە لە خەمی ئۆقرەیی و ئارامی هەرێمی کوردستاندان. لەلایەکی دیکەش وەکو چاودێران دەڵێن متمانەی زیاتری ئەم هێزە لای نەگەر کورد بەڵکو تەواوی پێکاتەکانی کوردستان و بە کەرکووکی شەوە بەهێزتر دەکا. کوردوعەلی گەلی کوردستان، کەرکووک.